هاوڕێتی بۆ وای لێ هات هەمووی بووە باقمار ئەی هەمووی بۆ تا هەوەسوور قسەی خۆشباز بۆ شەوگار ئەی کابرا دوو هاوڕێی هەیە دووشی کردوا بەیار ناوی ئەسلی خۆی ناڵێ ناوی کردەتە خەمبار تەمەنی 100 ساڵ دەبی خۆی کردیتە هەرزەکار ئەی تا ڕاستێک نەدرشێنێ درۆی دەکا بێژمار هەتا هاوڕێ یەک لەگرێ دەڵێ نەماوە قەرار کوڕەش بڕوەی پێدەکا قوربانی دەبێ سەدزار هەتا لە کۆداییدا پێوەی دەدا وەکو مار هەی کوڕەی داما و نازانێ کوڕک دەیدا پەلامار بۆ خواڵە دزیارە خوێندم بە پەروەردگار ئەو شتانە زۆر ڕاستە کەوا من دەیڵێم بەسەر دوایێ گلەی هینەکەی دڵی بۆ دەیڵی بەسەر بێ بەڵا بێ جوتیە بە تۆ دەکەم ئیختیفار بە تۆ دەکەم ئیختیفار ئای چەند لە باڵای جوانم ئەو کراسە مەخمەرم لە بەراو بەژنە دەمرم ڕێکە دەڵی پەیکەرە لە بەراو زولفەن دەمرم دەڵی ماری دووسەرە لە بەراو لێوە دەمرم شیرنە دەڵی شەکەرە لە بەراو برۆیەی دەمرم لەسەر چاوی تێکەرە لەبەر ڕوخساری دەمرم وەگەس تێرە و قەیمەرە هەرکەس باڵای تۆی هەبێ لەو ژیانەی بەختایە وەرە بەس لەو کاتە دڵشارم ئەو چەم لایە بەرامبەرە کەسم نەدیوە وەک تۆ جوان و سەیر و سایمەرە جوانی وەک تۆم نەدیتیەم لەناو هەرچی بەشەرە ئەگەر ڕۆژێ نەدبینم دڵم پڕ لە کەسەرە پایەدار بێتن عەمە بۆ عەمە مامەندی بۆ بەندەی تازی سەرە بازان بەریتانی کوڕی ڕۆژی سەنگەرە پایەدار بێ کاک ئەنەس دەڵێی لێم لێ خایبەرە شادی سەید بڕیاری بەندی دەڵێی خەنجەرە بۆ فوات چاردیە دایمە بۆ من ڕایبەرە ئەو جوتیارە ئازادی هەردەم بۆ من سەروەرە سەیری ئامەزیاخیکە چەند لە خۆی بێخایەبەرە لە سایەی دۆستەکانی دڵی پڕ لە کەسەرە خۆشی نەدی لە ژینی ئاوارە و دەربایەدەرە بە نەحلەت بێ بێوەفا دۆستایەتی زەرەیرە حەد نەمدی بڵێن زوعانێک دۆستایەتی چاسەرە سی زوع بێوەفای نییە وەکو داری بێبەرە شادی برایم بلباسی دانیشتۆ و بەرامبەرە بۆ هەڵبەت منتشی یەکەم فۆتۆگرافەرە هەیە من بەن لە شەیلی ئەدا هەنجەی دڵی گەوهەرە ئەی وەرەوە ماڵی دڵم وەرەوە ساناخانم ئەتۆم لە دڵدانەبی بۆ 5 دقەش ناتوانم ئەی هێشتا کە هەر لێم دووری ئەگەر ببیەت جیرانم هەر هەموو داڵغەی تۆیە بیرکردنەوەی شەوانم خۆت دەدوت سەید بڕیار سارێ وەرە جەشوانم دیوت من ئەیدەم بە تۆ دێوتوتنی مۆکانم بەس ئێستا کە لێم دووری بەڕاستی سەرگەردانم وا هەز دەکەم کە مردوم ئێستا لە گۆڕستانم ماوم یاخود مردومە لەبوونم بە گومانم لەگەڵ ڕۆیشتنی تۆ نەماوە خۆشیەکانم زۆربەی کات بە من ئەڵێن پێم دەڵێن دۆستەکانم کەواوا نابینێن هیچ کاتێ خەندەکانم ئەیە خرچۆ پێیان بڵێم هەرچەند نەکەم ناتوانم کە بچم پێیان بڵێم چی ڕوویداوە لە ژیانم بێوەفا چیت لێ کردم بەسەر چوو کاتەکانم دووبارە خۆشی ڕۆیی هاتنەوە خەمەکانم ئێستا بە نەفبوونی تۆ بێعاڵم و ناتوانم لەسەر ئەم زەویە گەورە نێک ئەڵێ لە زیندانم نامەی زۆرم بۆ ناردی هەرماون نامەکانم تۆ جۆرجە بدامەوە وەڵامی پرسیارانم هەندێک قسەی پێوتیم قەڵای دڵی ڕووخاندم وتیە تۆ بێپارەی ئەمن خاوەن سامانم وتی سەیارە و نییە عەشقی سەیارەی جوانم وتی با باش پێت بڵێم ئاوایە قسەکانم وتی کوڕا هەژاری من
منیش دژمن هەژارم قەترەیە خۆشی نەما پڕبوو ناخۆشیەکانم ئەی تەواو نزیک بۆتەوە مردن و من نەمانم با ئەو باسە بگۆڕم باسەکانم دێمە باسی هونەری چووکەی هونەرمەندانم ئەمن سەید بڕیارم ئەمەیە ناو نیشانم ماڵم لە هەولێرەیە هەریچی بەندانانم تا مردن خزمەت دەکەم بەگشتەوە دارانم بۆ حەمە مامەندی برای بەدڵ و بەجانم لە خزمەت بارزانیدەم بە دین و بە ئیمانم مامۆستام لێرەیە خۆشم دەوێ بەجانم لە خزمەت ئیسماعیلم خۆشم دەوێ بەجانم خاڵە ئەنەس هەر بژی برای بەدڵ و بەجانم بێبەڵا بێجوتیار دێڵێم هەتا دەتوانم خاڵە ئیبراهیم بژی هەر ئەتۆی برای جوانم بێبەڵا بێشەرکۆ دێڵێم هەتا دەتوانم بۆ خوات چارەلیە بە دین و بە ئیمانم مامۆستا باشم نەوت دەبێ بە تۆ بتوانم